ئەم شعرە شعری کاک مەڕوان نەوڕۆڵیە دەستی خۆش بێ و شتێکی زۆر جوانی نووسیوە کە وابزانم شعرەکانیشی بە ناو سۆفیەوە بڵاو دەکاتەوە بە دڵنیایەوە ناوەکەشی لەسەر ڤیدیۆکە دەنووسم. قوربان فەرموون نۆکەرتانین سایە و سێبەر بۆ سەرتانین فەرمووی ناوێ ساحێب ماڵن خۆتان خاوەن ئەرز و حاڵن قوربان ئێمە هەر جاش بووین بۆتان مەیگێڕی باش بووین غوڵامین نۆکەرین بۆتان شابوون ئاغابوون بۆ خۆتان قوربان سوڵتانی پایەدار لە خزمەتتانە گوند و شار سنوور کەی داخراوە لێتان کەی دەپرسین کوێیە جێتان؟ بەس بپارێزن پێگەمان با بمێنن لە جێگەمان وەچەمان سەگە بۆ ڕاوتان شوکرین بە نان و ئاوتان لە کێتان ویست بدەن هانمان لە ناو بۆمبا بدەن قانگمان بە خۆشحاڵییەوە ملکەچین بە گژ قوللەی قافا دەچین هەر لەسەر هەمان بەڵێنین لە جاشبوونمان واز ناهێنین بە مەرگی خۆمان دڵخۆشین ئێمەی کۆیلە ئاوا گۆشین سوڵتان پارێزەری ئێمە بەس نەچینەوە ژێر خێمە لە هەر کوێوە دێن سەر چاومان هی ئێوەیە خاک و ئاومان بەس بپارێزن مەنسەبمان وەڕین و جڕنوق و قەپمان تا ماوین هەر کۆیلە و جاشین لە ئاستی نێچیری ئێوە تانجی خێرای گەلی باشین. سۆفی.